وەکو مامۆستا لە زانکۆ ئەوەیە کە ئێمە بەڕاستی خوێندکار ئامادە ناکەین بۆ بازاڕەکە، ئەو skill انەی یا ئەو کارەمایانی پێ نادەین کە بۆ کار پێویستە. ئەوە لە ڕووی education ەوە. لە ڕووی شکەوە ئافرەتان، بەڕاستی ئافرەتان زۆر قوربانین. report ێک هەیە کە کەناڵی ڕووداو، research center ی کەناڵی ڕووداو کردوێتی، ئاماژە بەوە دا کە ئەوانەی کە کاریان هەیە لە سا 61ی پیاون، لە سا 16ی ئافرەتن. بەڵام لای کوڕان، لای ئێمە زۆر جارەڵین ناوەڵا ئافرەتان مافی ئێمەیان خواردووە، هەرچی ئیشەکەی ئافرەت وەرەگیرێوانیە. لە ڕاستیە زۆر ئیشەی ئافرەت هەر خۆی by nature، ینی بە سروشتی خۆی هەر ناچێتە پێشەوە لێی. لەبەرەوە ئەگەر ئاماری ڕسمی وەرگری، شتێکی زۆر عجیب بۆ دەرەکەی لەوەی کە ئافرەتان چارەکێکی پیاوانن لە کارکردنە. باشە، کێشەی سەرەکی وەکو ئێمە وەکو زانکۆتمان چییە؟ ئەوەیە کە ئێمە skill ی تاو ناین بە خوێندکار. ئایا تا ئێستا ئێوە کە لە زانکۆکان، لە پەیمانگاکانن، هیچ دەورەیەکتان کردووە لەسەر مەسلەی skill؟ هیچ دەورەیەکتان کردووە؟ ئەی چیتان کردووە؟ مەنهەجێکتان پێ دراوە، علمێکتان پێ دراوە، دوایی چوون امتحانتان کردووە، دەرچوون لێی، دوایی کە ئەچیتە بازاڕی کارەوە سەیرەکەی پەیوەندێکی وەها نییە لە بینی مەنهەجەکە و بازاڕی کارە. باشە، ئەسڵەن ئەزانن ئێستا employer ەکان، ئەوانەی کە خەڵک تەعینەکەن، کۆمپانیاکان، بەڕاستی شادە بەلایەنەوە گرنگ نەماوە. ینی بەداخەوە شادە بەلایەنەوە گرنگ نەماوە. بۆچی؟ لەبەری ئەزان کە چۆن شادەکەت وەرگتووە. بەشێکی زۆری لەگەڵ ڕێزما بە قۆپی، بەشێکی زۆری بە جۆرێک لە جۆرەکان کە ئامادە نەبوویت. بۆیە کێشەی سەرەکی ئێمە چییە؟ کارامایەکان فێری خوێندکار ناکەین، فێری ناکەین چۆن بە دوای ئیش بگەڕێ، فێری ناکەین چۆن کە چوو بۆ ئیش مقابلە بکە، فێری ناکەین کە چۆن هەڵسوکەوت بکە، فێری ناکەین کە چۆن قسە بکە. ئەمانە هەمووی کێشەی گەورەن کە ئیشەڵا نمونەتان نەیەمێ دوایی لەسەری. یەکێکە لە کێشەکان چییە؟ خوێنەکەمان نەزەریە. نەزەریە ینی تۆ معقول نییە بۆ نمونە شیکاری نەخۆشەکانە خوێنی، معقول نییە 4 ساڵ تەواوکەی نەچیتە مختبەرێکەوە بزانی ئەو فحوساتانەی ئەکرێ لەوێ چییە. هەر شیمیا وەرگری، فیزیا وەرگری، بایۆلۆجی وەرگری، هیچ پەیوەندیەکی نەبێت. پەیوەندی هەیە بەڵام بەو جۆرە ڕاستەوخۆیە نییە کە تۆ پێویستە وەریگری. کەواتە کێشەی سەرەکیمان چییە؟ skill ەکان وەرناگرین، کارامەیەکان وەرناگرین. لەگەڵ چییە؟ لەگەڵ ئەوەی کە کێشەی پراکتیکیمان هەیە، ینی پراکتیک لە ناو مەنهەجەکانمانە زۆر کەمە. باش، ئەم بابەتە مەسلەی خوێنی تەکنیکی من زۆر حەز ناگەم زۆر قسەی لەسەر کەم، بەجێڵم بۆ مامۆساوەزان لەبەرەی بەڕێزی بەڕێوبەری پەیمانگای تەکنیکیە لێرە. بەڵام شتێکی زۆر زۆر گرنگە بەڕاستی لە سیستمی ئێمە هەبێت. پەیمانگای تەکنیکی چییە؟ بریتە لەوەی کە تۆ کۆمەڵێک پیشە هەیە کە لای خۆمان خوێنی نییە. بۆ نمونە fitter ی ناخوێنیت، بۆ نمونە بۆریچیت ناخوێنیت، کارەباچیت ناخوێنیت. بەچی فێرەبی؟ ئەچی ئەبی بە شاگردی کەسێک، دوایی وردە وردە سێری دەستی ئەوەگەیت و فێرەبی. بەڵام ئەمە شێوەیەکی دروست نییە. شێوە دروستەکەی چییە؟ ئەبێت تۆ بۆی بخوێنی. TVET ی پێودرێت. TVET بریتە لە Technical Vocational Educational Training، یعنی ئەبێت تۆ بۆ ئەو مەسایلانە بخوێنیت. جا شتێکی زۆر خۆشەیە بەڕاستی. من ئەم 2 هەفتەی پێشوو لە وڵاتی هۆڵەندا بووم، لە training ێک بووم، باسی شتێکیان گەیان و زۆر کەس ئەمەی ئیهمال کردووە، ئەم مەسەلەی vocational training ئیهمال کردووە. ئەیو ئێستا ئیشی بەلۆعەچی ئەوانە ئەوەنە گران بووە خەڵک ناوێرە ئیشێکێ بێ خەڵک بڵێن وەستا بانکە، لەبەری سەعاتی بە 60 یۆرۆ ئیشەکە. 60 یۆرۆ زۆر زۆرە، یعنی لەواچێ مامۆستایەکی سەعاتی 60 یۆرۆ وەرنەگرێ، لەواچ 30 یۆرۆ ئەو پەڕی وەرگرێ، بەس ئەوە چێ بە 60 یۆرۆ ئیشەکە. بۆ؟ لەبەری شتێک فێر بووە کە هەموومان پێویستمان پێیەتی. ئەی ئەمە توانین سەرمان چانەکەین؟ نە. بەلۆعێکمان شکاتوانین چاکی نەگەینەوە؟ نەخێر. کارەباکەمان هەر ئەبێ چاکیکەیتەوە. بەڵام جاری وایش هەیە سارێکمانە شتێک گیرە خۆین بەدەستیەوە، ئەم سەر ئەو سەر، ئەی بین بۆ هەولێر، ئەی بین بۆ کەرکوک، هەر شوێنێک ئەڵێن وەستای چاکی لێ ئەی بین، سێرگەی کێشەکە هەرەمێنێ. بۆ؟ لەبەری کەسی ئەکادمیمان نییە، هەمووی بە خیبرە وردە وردە فێر بووە. بۆیە زۆر زەرورە کە بخوێنرێت. حاڵەتی ئێستامان چۆنە؟ ینی زیاتر تەلەبە ئەچێ بۆ زانکۆ، ینی پێی ئەی بەبچێتە ماحەدە تەکنیکیەکان کە هەڵەیەکی زۆر گەورەیە. تۆ بۆی بۆ زانکۆ، ئشارەتی کاتمان بۆکەن، باسی مەسلەی خوێنی تەکنیکیەکە حەز ناکەم زۆر باسی کەم. چونکە لە کاتی discussion ەکە ئیشەڵا باسیەکەین. شتێک کە هەیە کە پێم خۆشە باسی کەم، ئەویش مەسلەی AI یە. چەند کەس تا ئێستا AI بەکارهێناوە؟ حەزەکەم دەستی بەرز کاتەوە. 1، 2، 3، 4، 5، 6، شەش کەس لە کۆی مەجموعەیەکی زۆر. بەڕێزان، ژیری دەستکرد زۆر زۆر مهمە، زۆر زۆر مهمە، ئەبێ بەکاری بێنیت. بەڕای من یعنی ئەکرێ دژیشی بیت، ئەکرێ neutral یش بیت وەکو مامۆستا هۆزان، بەڵام شتێکی زۆر عەجیبە، ئەبێ بەکاری بێنیت. بۆ؟ لەبەرێ توانی بە ژیری دەستکرد زۆر زۆر ئیش بۆ خۆت دۆزیتەوە. لێتان نەشارمەوە، من تا ئێستا بە ژیری دەستکرد بایی نزیکی 40,000 دۆلار سەفەرم کردووە، training م وەرگرتووە، یعنی هیچ پارێشم نەیاوە. ژیری دەستکردم بەکارهێناوە، ئەو idea نەی کە هەم بووە، ئەو بیرو بۆچوونانەی کە هەم بووە، ڕۆشتوم لە ژیری دەستکرددا زیاتر structure م کردووە، زیاتر زانیاری زیاترم لەسەر کۆ کردوێتەوە کە proposal ەکەم ناردووە، خێرا قبوڵ کراوە. بۆ؟ لەبەرەوەی کە زۆر زۆر enrich بووە، یعنی دەوڵەمەند بووە. بۆ ینی ژیری دەستکرد زۆر مهمە، ئەبێ ئەوانەی کە ئەیانەوێ ئیش بدۆزنەوە پێویستە خۆیان فێر بکەن، لەبەرەی زۆر شتمان پێدا. ژیری دەستکرد، حاڵی ژیری دەستکرد لە ئێستا لە کوردستانە چۆنە؟ ئێستا تقریبان figure ێکمان وەرگرت لە کۆی ئەتوانم بڵێم نزیکی 30 کەس کە لێرە ئامادە بووە، تەنها شەش کەسی بەکارێنێ، کەواتە هێشتا بەکارێنانی زۆر نییە، بەڵام لە عالەما وردە وردە، نەک وردە وردە، ینی jump ێکی زۆر گەورەیە، زۆر بە خێرایی بەکارێنرێ. بۆیە نابێت لێی دابڕێی، بە تایبەت گەنجەکان لە ئێستاوە بێ خۆتانی بۆ ئامادەگەن، چونکە ئەمە ئەکید ئیشتان بۆ دروستەکە، ئەکید دەرفەتی زۆرتان بۆ ئەڕەخسێنێت. لای خۆمان هێشتا لە زانکۆکانیشا بە ڕسمی بەکار ناتوە، کۆمەڵی مامۆسا دژینی، کۆمەڵی مامۆسا لەگەڵینی. زانکۆ هەنێ جار هەنێک زانکۆ درکیان بە مەسەلەکە کردووە، ئەڵێن هەوڵەدەین، هەوڵەدەین چی بکەین، بەش بکەینەوە بۆی، هەوڵەدەین بۆ نمونە بیخێنە ناو پرۆگرامەکانمان. بەڵام بەڕاستی ئەبێت هەر بەشێکی ئەکادمی هەیە پێویستە ژیری دەستکرد بکاتە بەشێک لە پرۆگرامەکەی، چونکە ناتوانین بەبێ ژیری دەستکرد بەردەوام بیت. وەکو وتم هەنێک زانکۆ هەیە درکیان بەوە کردو، ئێستا لە بەغا بەڕاستی ینی معقول نییە بەغا پێش ئێمە بکەوێت، قسم کراوەوە قسمی ژیری دەستکرد. بۆیە ئەبێت زانکۆکانی ئێرەش وەکو چۆن پێشتر بەشی شیکاری نەخۆشیەکان لە یەک زانکۆوە بوو، ئێستا لە هەموو زانکۆکانێ لە ساڵێکە نزیکی 1000 کەس لە شیکاری نەخۆشیەکان ئەچێتە بازاری کارەوە. بۆ؟ لەبەری هەستیان کرد ئەو ئیخساسە لە ناو بازارە بازاری هەیە و چیشە و خەڵکیش کەم هەیە لەو بارەیە، بۆیە هەرچی قسمەکانە کردیانەوە. ئێستا ئەبێ ئەمە بکەی، خێرا بچی چی بکەی، قسمی ژیری دەستکرد بکەیتەوە، لەبەرەی تەئکید بن لە ساڵانی ئایندە هیچ ئیشێک نابێت. تەنانەت تەئکیدم دوکانە بچووکەکان کە چی نقڵ و پسکیت ئەوانەی لێکڕی ئەوانی ژیری دەستکرد بەکارێنن. بۆیە ئەبێت زانکۆکان بیکەن بەشێک لە پرۆگرامەکانی خۆیان و قسمی تایبەتیش بکەنەوە بە ژیری دەستکرد. کێشەی زۆر زۆرمانەیە لە ژیری دەستکرددا. ژیری دەستکرد شتێکی ئاسان نییە بەڕاستی ئێمە وەکو user، بەڵام ئەگەر تۆ بتێ بە شێوەیەکی ئەکادمی بەکاری بێنی پێویستە کە infrastructure هەبێ، پێویستە کۆمپیوتەری باشە هەبێ، پێویستە بڵین سێرڤەری باشە هەبێ. بەڵام ئێمە چین؟ ئێمە هێشتا لە قۆناغی زۆر زۆر دواکەوتویین لەو مەسەلەیە و خۆشمان ئامادە نەکردووە. وەکو ئێستا باسم کرد بەغا پێش ئێمە کەوتووە، بەغا ئێستا قسمی هەیە بۆ artificial intelligence، بەڵام بۆ ژیری دەستکرد ئێمە هێشتا قسممان نییە. ئەو مقارنەی بەغایەکە، مەگەر مقارنەی ئەگەر مقارنەی وڵاتانی کەی بکەم ئێمە هەر زۆر زۆر لە دواوەین، بۆیە بێ زۆر بچینە پێشەوە. ئەوەی باسم کرد ئەیبینن education خوێندن لە شوێنێکە، بازارێکە لە شوێنێکە، ئەو بینەمان قرتاوە. بەڕاستی ئێمە وەکو سەنتەری کار پێویستەکات چی بکەین؟ هەوڵ بین وردە وردە ئەو پردە دروستکەینەوە، ئەو خوێندکارانەی کێنە لای ئێمە ئەخوێنن کە چوون بۆ بازاری کار حاضر و ئامادە بن، skill ەکانیان پێبێ و ئەو معلوماتانیان پێبێ کە فعلا نەتوانن کاری پێ بکەن. ئەوە نمونەیەکە کە بڵێن خوێندکار ڕۆشتۆ بۆ معامەلەکان، چوە بۆ شوێنەکان، training ی کردووە بە وەکو پرۆگرامی internship. ئەوەش نمونەیەکە لەوەی کە خوێندکار ڕاوێژەکە ئایا چی بکەم، چۆن خۆم ئامادە بکەم. تەلەبەی مەرحەلەیەکەیەت ئەڵێ من ئەمێ بۆ کە تەواوم کرد ئیشم دەستکەوێ، ئایا چۆن خۆم ئامادە بکەم؟ ناتوانم بەوەیە بڕۆم بەڕاستی لەبەرەوەی کە زۆر ئیشارەتی کاتم بۆ کرێت. ئەمە تقریبا ئەمە گرنگە بەلامەوە بە کورتی باسی کەم وتی کۆتایی پێێنین. ڕویای ئێمە بەڕای وەکو خۆم، وەکو کەسێ، وەکو شخصی، وەکو بەڕێوبەری سنتەری پەرەپێدانی کار باسی ناکەم، بەڵکو ڕویای خۆم کە ئەبێ لە کوردستانە چی بکرێت لە ماوەی ساڵانی 2025 27. بەڕای من ئەبێت زۆر گرنگە board ێک دروست بکرێت کە پێکهاتبێ لە زۆربەی وەزارەتە پەیوەندیدارەکان لەگەڵ local government، یانی چی پێڵێن قایمقام و محافظ و ئەوانە، بۆی مەسلەی بێکاری پێکەوە حل بکەین، چونکە مەسلەی بێکاری ناتوانانی بڵێ یەک هۆکاری هەیە، هۆکاری زۆرە. بەڕاستی ئەبێت board ێک دروست بکەین، هەمومان بەیەکەوە ئیشی لەسەر بکەین بۆی بە باشی بتوانین حەلی بکەین. من هەتا ئێوارە skill ی تۆ پێش بخەم، فێری ئینگلیزی بکەم، فێری عەرەبی بکەم، بەس ئەگەر ڕۆشتی ئیشێک نەبێت چی لەکەی؟ دوایی زیاتر depressed ەبی، زیاتر بێتاقەتە بێڵی باشە من زۆر باش توانم قسەکەم، باش توانم مقابلەکەم، ئینگلیزیم باشە، عەرەبیم باشە، ئەی بۆ ئیشم دەست ناکەوێت؟ کەواتە هەر ئێمە نین کە لەو بوارەیە بیشکەین، بەڵکو بۆ نمونە حکومەت، وەزارەتی پیشەسازی، وەزارەتی بازرگانی، وەزارەت، ئەبێ هەمومان بەیەکەوە دانیشین ئەو کێشەیە حلکەین کە کێشەیەکە ئەتەقێتەوە، دوای چەند ساڵێکە ئەو کێشەیە ئەتەقێتەوە. هەر دوو سێ slide، دوو slide ی ماوە گەر کەم باشە. مەسلەی vocational training زۆر مهمە بەلامەوە. بێت بەڕاستی ئەوانەی کە ئەیانەوێ ئیشکەن بڕۆن vocational training وەرگرن، بچنە مەعهەدە تەکنیکەکان، مێن بۆ زانکۆ. بەڕاستی زانکۆ waste ی time ە، پێتان بڵێم بۆ 80% waste ی time ە، ینی کات بە فیڕۆی ئەگەر بیتە زانکۆ. تۆ ئەگەر تێوی ئیشکەی بڕۆ خۆ فێری لەحیم کە بە شێوەیەکی ئەکادمی، بڕۆ خۆ فێری fitter ی بکە. بۆی بۆ زانکۆ جوگرافیە خوێنی چی لەکەی؟ جوگرافی خوێنی چی لەکەی؟ فیزیا خوێنی چی لەکەی؟ گیرە خۆی بەدەستیەوە. بڕۆ چی بکە؟ بڕۆ مەعهەدە تەکنیکیان بخوێنە، خێرا خۆ فێری سەرتاشیکە، خۆ فێری لە حیمچێتیکە. دوای 3 ساڵە چی سەرەکە ئیشێکی باشێ هەیە. من وەکو مامۆستای زانکۆ مەمنونتم یەم سارەکەم لا چاکەمەوە باشە. ئەمە بەشێشکە کە ئەبێ ئیشی لەسەرکەین. بەشێشکە ئەوەیە کە بێ وتم AI بکەینە ناو هەموو بەشەکانەوە، چونکە AI دەرفەتی زۆر زۆر ئەرەخسێنێت، زیرەکی دەستکرد. نازانم بۆ ناڕوە ئە باشە. ئەبێ هەلی ئێمە وەکو سنتەری کارە هەلی تایبەت بڕەخسێنین. چۆن؟ بۆ نمونە سەری تۆ ئەەکەم، تۆ عیلمەکەت پێیە و قسەکەرێکی باشی و زمانێ باشە، بەڵام نازانی چۆن پەیوەندی بکەی. ئەبێ من وەکو سنتەری کار ئەو gap ەی تۆ بدۆزمەوە، بێم دەورێکی کورتی خێرات پێ بڵێم چۆن پەیوەندی بکەیت لەگەڵ چواردەورتا. ئەبێ ئێمە ئەوانە بڕەخسێنین بۆی هەلی زیاتر بین بە خوێندکار. و ئەبێ شتێک زۆر زۆر مهمە، policy، سیاست. ئەبێ پەرلەمان یاسا دەرکات چۆن ژیری دەستکرد بەکارێنی. ئەگەر وا نەبێت لەواچێ بە شێوەیەکی ناخلاقی بەکاربێت، کێشەی زۆرمان بۆ دروستکە. و ئەبێ infrastructure ەکە دروستکەین، وەکو وتم هێڵی ئینتەرنێتی خێرامانە بێ، کۆمپیوتەری باشمانە بێ، سنتەری باشمانە بێ، club ی باش بکەینەوە بۆ AI هەتاوەکو بتوانین دەرفەتی زۆری پێ بڕەخسێنین. و پرۆگرامی با بڵێین entrepreneurship، چۆن بزنسی خۆمان دەست پێ بکەین. وەکو وتم زۆر جار هەموو skill ەکانمان تایە، هەموو کارامایەکمان هەیە، خەڵک هەیە بەخوا چوار زمانەزانی هێشتا ئیشی نییە. ئەتوانین بەمە حەلیکەین. چۆن؟ دەورەی بۆ بکەینەوە بزانین چۆن بزنسی خۆی دەست پێکا. ئەگەر ئەو توانی بزنسی خۆی دەست پێکا، ئەتوانێ خەڵکی کێش بخاتە سەر ئیش. بۆیە ئەم بابەتە entrepreneurship بە هیوام ڕسمێکی بگرن، لەسەری بخوێنەوە، خۆتان فێری ئەو بابەتە بکەن. سوپاستانەکەم. من هیوام هەیە بەڕاستی، هەرچەنە مەسلەی کۆچوانە زۆر زۆر بووە، بەڵام بەداخەوە trend ی nationalist ەکان لە هەموو عالەمە سەرکەوتون. ئەبینی ڕۆژانە مزاراتی گەورە ئەکرێ لە دەرەوە دژی پەنابەرەکان. لەبەرەوە لەواچی ئەو دەرگایەمان، گەنجەکان، ئەو دەرگایەمان لێ داخرێت. ئاگاتان لە خۆتان بێ. ئەبێ focus مان لەسەر چی بێ؟ focus مان لەسەر وڵاتی خۆمان بێ، بێ ئیشەکانمان لێرە بکەین. ئەبێ وا بکەین ئەو وڵاتانە مەمنونمان بن ئێمە بڕۆینە ئەوێ، کە ئەوەش ڕووی داوە. خەڵکمان هەیە لە گۆگڵۆ، لە ئەفم کەن، لە مایکرۆسۆفتەوە invitation ی بۆ هاتووە. وەڵی ئاسانە، بەو خوایە زۆر زۆر ئاسانە، شتێکی قورس نییە. 2 ساڵ دانێ، ساڵێک دابنێ، هەر شتێکت ئەوێ، هەر شتێک لە ژیانە. ئەگەر ئەتەوێ ئیشێک بکەی لە ئەمریکا، یەک ساڵی بۆ دابنێ، بزانە چۆن بە ئاسانی ئەتوانی ئەو ئیشە بکەی لە ئەمریکا لە ماڵەکەی خۆشتا. خەڵکمانەیە لە فەیسبوک نردویانە بە شوێنیا، لە مایکرۆسۆفت نردویانە بە شوێنیا، لە شەریکەی فلیپس، لە ئەنوا و ئەشکال شەریکە. بۆچی؟ لەبەرەوەی کە بڕای بەوە بە خۆی پێ بگەێنێت. ئێوەش ئەتوان ئەوە بکەن. ئەزانم ئێستا کەسێکی گەنجێکی لە لادەیەکە، لە شوێنێکی دوورە دەستا، ئەڵێ من بەچی ئەوە بکەم؟ بڕۆ بجوڵێ، لە لادێکی خۆتان مەمێنەرەوە، بچۆ بۆ شارەکان، بچۆ بۆ بڕۆ بۆ دەرەوە بخوێنە. ئەگەر ناڕەحەتی نەبینی نابیت بە هیچ. ئەبێ ناڕەحەتی ببینیت. باشە، هیوادارم کە ئیسفادەی هەبوو بێ و ئێستا مناقەشەی زیاتر دەکەین. سپاس بۆ ئێوە. زۆر سپاس مامۆستا هاوار، دەستخۆشیت لێکەین بۆ presentation ەکەت. خاڵێکی گرنگ کە مامۆستا هاوار باسی کرد مەسلەی کارامەیی کارە. حەزەکەم لەویا بچمە لای کاک بژێ و پرسیارێکی لێ بکەم. ئایا ڕای جەنابیشتان وایە کە ئێمە کەسانی کارامەمان پێگەیاندووە بەڵام هەلی کاریان بۆ نەڕەخساوە؟ تەواو دەستەکانت خۆش بێ مامۆستا هەرزان، زۆر سپاس بۆ مامۆستا هاوار بۆ presentation ەکەی. ئەوەی کە من ئەمەوێ سەرنجی بخەمە سەر ئەوەیە کە حەزەکەی پرسیارەکە داڕێژمەوە کە ئایا ڕێکخراوەکان و هەڵمەتەکانی گەنجان چۆن ئەتوانن وا بکەن کارامەیی کار پرەو پێ بدەین؟ ئەوەی کە ئێمە دیقەتین ڕۆژانە چەندەها خوێنکار دەرەچن لە زانکۆ و بڕوانامەیەکیان پێیە، زانیاریەکی زۆر زۆریان پێیە، بەڵام ئەوەی کێشەمانە نازانن چۆن ئەم زانیاریە بە جێبەجێ بکەن و بە شێوەیەکی کرداری سوودی لێ ببینن. ئەوەی کە ئێمە ئەمانەوێ و سەرنجمان لەسەرێتی ئەوەیە کە لە ڕێگەی سەنتەرەکانی گەشەپێدانی کارەوە ئێمە بتوانین خوێندکارێک ئامادەکەین بۆ ژینگەی کار کە بتوانێت ئەو زانیاریەی پێیەتی بە شێوازێکی عەمەلی و کرداری بەکاری بێنێ. واتە ئەگەر هاتوو ئێمە سەرنجمان لەسەرەوە بوو خوێندکارانمان لەگەڵ هەڵبژاردنی هەر بەشێک کە دڵخوازی خۆیەتی ئەو شارەزایی و لێهاتوویی و skill انە بەدەست بێنێ کە ئەتوانێ ئەم مەعلوماتان بگۆڕێ بۆ سەرچاوەیەکی داهات و کارکردن، ئەوە ئێمە گۆڵی خۆمان پێکاوە. ئەوەی ئێمە وەکو ڕێکخراوەکان و گەنجان و با بڵێین چالاکوانی گەنجان ئەتوانین بیکەین ئەوەیە کە ئەم گەنجە خۆشەویستانە هاتوون لێرە گوێمان لێگرن بتوانین هۆشیاریان بکەینەوە تێیان بگەیەنین کەوا کارامەیی کار شتێک نییە ئێمە بتوانین لە وەرەقە و قەڵەمێکەوە بەدەستی بێنین پێویستە ئەو شتە ئەزموون بکەین adapt ی کەین جێبەجێی کەین من کە خۆم دەرچووی بەشی بازرگانی نێودەوڵەتیم هەتاوەکو فرۆشتن تاقی نەکەمەوە نازانم چۆن کاڵایەک بفرۆشم نازانم چۆنم بتڵە ئاوە بفرۆشم بە یەکێک لێرە کە تینوویەتی بەڵام من ئەزانم پرۆسەی فرۆشتنەکە چۆنە ئەم بتڵە ئاوە نرخێکی هەیە لە بەرامبەر نرخەکە منی فرۆشم پارە بەدەستێنم لە بەرامبەر بەرهەمێک بەڵام من چۆن ئەم فرۆشتنە بکەم ئەوە زۆر زۆر زەڕوورە بۆ ئێمە و بەردەوام ئێمە لە ڕێگەی کەمپینێکەوە کە 10 مانگە ئیشی لەسەرەکەین ناوی کار بۆ کارە، تەسەورەکەم هەنێکتان گوێشتان لێ بووبێ، لە ڕانیە، چەمچەماڵ، هەڵەبجە خۆشبەختانە لەگەڵ مامۆستا هاوار و چەندەها مامۆستا و لێپرسراوی بەشی CDC ەکان، سەنتەرەکانی گەشەپێدانی کار، کارمان کردووە. ئەوەی کە مایەی دڵخۆشییە گەنجان بەدەمەم بەرەو پێشچوونەوەن. خۆشحاڵم کەوەتا لێرە چەند گەنج دانیشتوون گوێ لە ئێمە ئەگرن بۆی پرەو بەو توانایان بەن کە هەیانە. بۆیە پێم وایە شارزایی و لێهاتووییەکان زۆر زۆر زەڕوورە بزەبت، لەگەڵ ئەوەشا هەلی کارمان سنووردارە. ناتوانین بڵێین نییە، بەڵام بەڕاستی سنووردارە. ئەگەر هاتوو ئێمە شارزایەکی وامان نەبێت ئەو challenge ە بەرینەوە. من کاتێک هەلی کارێک دائەنرێ لە شوێنێک، مامۆستا هاوار باسی خاڵێکی زۆر گرنگی کرد، ئەی ئایا بەشێکی زۆری ئیشەکان ئێستا ئەتوانین بە ژیری دەستکرد ئاسانی بکەین بۆ خۆمان؟ ئەلێرەیا دوو کێشەمان یەتە پێشەوە. یەکەم شت منافسمان زۆرە بێ، کاتێ ئێمە هەلی کارێکە بێ دەیان کەس لەگەڵ ئێمە تەقدیمەکەن، ئێ باشە ئەمازین چەند گەنجیکە هەیە بێکارن لەگەڵ ئێمەیا بۆ کارە تەقدیمەکەن، بەڵام ئایا چەند کەسیان ئەتوانن سوود لە ژیری دەستکرد ببینن بۆ ئەوەی ئەو منافەسەیە بەرنەوە؟ ڕەنگە هەنێک کەس هەبێ با بڵین پراکتیزەکردنەکری با بڵین بە جێبەجێکردنی کارەکە کەمتر بێ، بەڵام ئەتوانێت سوود لە ژیری دەستکرد ببینێ لە هەر هەنگاوێکا پێی بڵێ ئەم کارە بەو شێوەیە بکە بەو شێوەیە بیکە. ڕەنگە من خۆم لە بابەتی ئیشی ڕۆژانەما ژیری دەستکرد چەندەها سەعاتم بۆ بکا بە کاتژمێرێک، واتا چەند کاتژمێرێکم بۆ گەڕێتەوە. شەرت نییە ئیشەکەی من بکا. لەوە مەترسن کە بڵێن ژیری دەستکرد شوێنمان ئەگرێتەوە، بەڵام ئێوە بە لایەنە ئیجابی و سوودبەخشەکەی سەیری بکەن کە ڕەنگە ژیری دەستکرد بتوانێت کات بۆ تۆ بگەڕێنێتەوە، ئیشەکەی تۆ ئاسانتر بکا، ببی بە کەسێکی بەرهەمدارتر لە چاو ئەو کەسەی کە لەگەڵتایە. هەرچەندە من لەگەڵ ئەوەیان نیم، من ڕای شەخسی خۆم هێشتا ئەو مەدرەسەیەم کە لەگەڵ ژیری دەستکردا یعنی neutral م، هیچ هینێک نییە، یعنی اعتمادێکم نییە لەسەر ژیری دەستکرد، بەڵام بە دڵنیاییەوە ئەوە خاڵێکی گرنگە چونکە زۆر پێویستە و داهاتووش بەرەو ئەوە ئەڕوات کە لە داهاتووە پێویستەکە گەنجەکانمان زانیاریان هەبێت و اهتمام بن بۆ بابەتە. من زۆر سوپاسی بەڕێزتانەکەم، سوپاس بۆم دەرفەتە، سوپاسی ئامادەبووان و گوێگرانی. پرسیارێک لە ئامادەبووان وەرناگری ئەگەر کاتیش کەمیش بێ؟ ئەگەر هەر کەسێک پێی خۆشە بەشدار بێ و پرسیاری هەیە ئەتوانێ بفەرموێت. هیچ پرسیارێکمان نییە؟ یان بابەتەکان زۆر باش ڕوون کراوەتەوە یاخود هیچ تێنەگەشتون، نازانم کامیان. بابەتەکان زۆر باشنەتەوە و زۆر ورد و دەقیق بوون. سوپاس بۆ هەر یەک لە بەڕێزان دکتۆر هاوار، کاک بژوێن و مامۆستا هۆزان، بابەتێکی زۆر گرنگیان پێشکەش کردن. دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ. خوێندکارانی بەڕێز ئێستەش پانێڵێکی یا سمینارێکی گرنگمان هەیە کە لەلایەن پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ڕێبوار مەلا نەبی پێشکەش ئەکرێ. با دکتۆر بفەرمێتە سەر تەختەی شانۆ و دووبارە سوپاس بۆ ئێوە و مانومان. دەستی خۆش بێ. سپاس. جا presentation بۆ جەماعەتی کەی تیا ئەکەم. چەند دەقەم هەیە؟ سڵاوتان لێبێت، ئەم کاتتان باش. ئێمە ئەمڕۆ باسی پەیمانگای تەکنیک کوردستان ئەکەین، یەکێک لە کۆنترین و بازمونترین پەیمانگاکان لە سەراستی پارێزگای سلێمانی و لە هەرێمی کوردستان کە ناوی پەیمانگای تەکنیک کوردستانە، بە ئینگلیزیەکەی پێوترێ کوردستان Technical Institute، یا ئێمە عادەتەن بە KTI بەکاری دێنین، واتە ناوە کورتکراوەکەی KTI ە. بە کامیانە بوو؟ داگیرساوە داگیرساوە. تا دەستخۆش. تاما outline ی presentation ەکەیە زۆر لەسەرەمە ناوەستم، بەڵام ئەوەی کە گرنگە باس لە سێ بابەتەکەین کە بۆچی پەیمانگای تەکنیک کوردستان لەگەڵ دەستکەوتە نێودەوڵەتیەکان لەگەڵ partner ە نێودەوڵەتیەکان کە لە ئێستادا پەیمانگای تەکنیک کوردستان هەیەتی. ئەبێ بێمە نزیکەوە. ناڕوات دیسان کاگەوە ئەبێ بێمە نزیک. تاو دەستخۆش. تاام پەیمانگای تەکنیک کوردستان بە فەرمی لەلایەن وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستیەوە دامەزرێنراوە لە ساڵی 2015 لە وەکو باسم کرد یەکەمی پەیمانگا بوو و ئەوەی جێی خۆشحاڵیە ئێمە پەیمانگاکەمان سەر بە کۆمپانیای مایەیە کە بەشێکە لە گروپی کۆمپانیەکانی قەیوان، کە ئەمە دەرخەری ئەوەیە کە ئەم کۆمپانیایە و ئەم پرۆژەیە پرۆژەیەکی بەردەوامە و پرۆژەیەکە بەردەوام لە گەشەسەندنایە. و لە هەمووشی گرنگتر تەواوی پرۆگرامەکانی پەیمانگای تەکنیک کوردستان لەلایەن وەزارەتی خوێندنی باڵای توێژینەوەی زانستیەوە دانی پێداندراوە و پەسەند کراوە. Okay. تاوان فەلسفەی سەرەکی ئێمە بریتە لە چی؟ بریتە لە ئەوەی کە چۆن خوێنکار لە passive learner ەوە بگۆڕین بۆ critical thinker، واتە فێرخوازێک نەبێت تەنها بە تیۆری فێر بکرێت و فێرخوازێک نەبێ نەتوانێت چارەسەری کێشەکان بکە. بۆیە زۆر تەرکیزمان لەسەرەوەیە کە فێرخواز لای ئێمە لە مە زۆر ناخۆش نازانم ینی خۆی جامە بێت ئاگەر لێ. Delay هەیە ئەزانم، بەس delay هەیە. Okay تەواوە ئێستا باشە. Okay تخوا بگەڕێ دوا تۆزێک زیاتر. Okay تاو. ئەمە تاو. تا vision ی ئێمە هەر لە سەرەتای دامەزراندنەوە بریتی بۆ لەوەی کە پەیمانگاکەمان پێشەنگ بێت لە پێگەیاندنی کادیری تەکنیکی و پێشەنگ بێت لە ئەنجامدانی توێژینەوەی زانستی و بە هەمان شێوە پێشەنگ بێت لە ئەنجامدانی هاوبەشی لەگەڵ کەرتی تایبەت، بە تایبەت لەگەڵ فەرمانگە و لەگەڵ کۆمپانیاکانی تایبەت بە بواری تەکنیکی. دکتۆر next. ئەمانە بڕۆ next ی کە لەسەر ئەمانە ناوەستم. Okay next. لە ئێستادا پەیمانگای ئێمە زیاتر لە 12 بەشی زانستیمان هەیە کە بەشەکان دابەش بوون بەسەر چەند جۆری جیاوازەوە. بەشی پزیشکیمان هەیە، بەشی ئەندازیاریمان هەیە و لە هەمان کاتدا بەشی تەکنەلۆجی و بەشی زانستە مرۆڤایەتیەکان کۆمەڵە بەشمان هەیە کە خۆیان دەبین تۆ لەمانە. تخوا ئوستاز بەشەکان پێشەوە. باشە presentation بۆ هەر بکەین کەسی لێ نییە.